باس لە پێکهێنانی پرۆسەی هاوسەرگیری ئەکەین، ئەو کوڕ و کچانەی کە هێشتا نەچوونەتە پرۆسەی هاوسەرگیریەوە بۆ ئەوەی کە بزانن چی بکەن بە پێوەر بۆ ئەوەی کە بچنە نێو ئەم پرۆسەیەوە کەواتە پێوەرەکانی پرۆسەی هاوسەرگیری ئەبێت چی بێت ئێمە گوێ بە چی بین چەندە گرنگە کە تۆ بۆ نمونە لەسەر بنەمایەکی زۆر دروست ئەو کەسەی کە ئەتەوێت بیکەی بە هاوسەری خۆت و هاوبەشی ژیانی خۆت کۆمەڵێک بابەت هەیە لەو کەسە هەبێت ئەو کاتە تۆ بڕیار لەسەر ئەو بەی با بزانین ئەو پێوەرانە چین کە ئەبێت لە کەسی بەرامبەرا هەبێت و بۆ پرۆسەی هاوسەرگیری ئێمە بڕیاری لەسەر بەین ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ئەرسەلان سەیدزادە کە بەڕێزیان پسپۆڕن لە بواری گەشەپێدانی مرۆیی لە ستۆدیۆ لەگەڵمانە ئێستا بەڕێزیان دکتۆر سڵاو لێبێ و بەیانی باش بێت. بەیانی باش دکتۆر بەخێر بێیت. بەیانی بەڕێزتان باشتر و هیوادارم بینەرانیش هەمیشە باش بن. زۆر زۆر سپاس سپاس بۆ تۆ. سپاس بۆ ئێوەش. دکتۆر دەستپێکی گفتوگۆکانمان پێمان بڵێ دیارترین ئەو پێوەرانە چییە کە ئەبێت کوڕ و کچ پێش چوونە نێو پرۆسەی هاوسەرگیرییەوە ڕەچاوی بکەن؟ من هەمیشە لەم بوارە قسەیەک هەیە ئەیڵێم، عەرەب ئەڵێ البدایات اجمل والنهایات اصدق. دائیمەن لە بیدایەتا ئەو پەیوەندیانەی کە لە نێوانی دوو کەسا دوو ڕەگەزی جیا دروست ئەبێ زۆر جوانە چونکە هەمیشە من شتە جوانەکانی خۆم پێشکەشی بەرامبەرەکەم ئەکەم بەرامبەرەکەشم بەو ئاڕاستە هەر شتە جوانەکانی پێشکەشی من ئەکا بەڵام وەلحاڵ لە ئەخیرا ئەوەی کە لە ناخی منایە دەرئەکەوێ ئەوەی کە لە ناخی بەرامبەرەکەشمایە دەرئەکەوێ چونکە ئەم نواندنە بۆ ماوەیەکی کاتیە چونکە دائیمەن مرۆڤ ناتوانێ هەتا سەر نواندن بکا. هەندێ کات هەیە ئەوەی کە لە ناختایە تۆ بتەوێ و نەتەوێ ڕاستەوخۆ بێ ناڕاستەوخۆ بێ دەرئەکەوێ. کاتێک کە ئێمە قسە لەسەر ئەم پرۆسەیە ئەکەین چونکە ئەمە من ئەڵێم گەورەترین پرۆسەی ژیانە. بەڵێ لای ئێمەومانان موشکیلەکە لەوایە کە لە گرفتە زۆر سەرەکیەکانی ئێمە ئەوەیە خەڵکی ئێمە لە دڵسۆزیان خزم و کەسوکاری ئێمە لە دڵسۆزیان تەداخول لە هەموو شتی ژیانی ئێمە ئەکەن. ئەمڕۆ تۆ لە زانکۆی یەکسەر پێت ئەڵێن تەواو بوویت و تەواو نەبووی هاوسەرگیریت نەکردووە؟ یانی یەکسەر ئەم کەسە نایەت بێت بزانێ کاکە من ئەو شتانەم تیایە کە هاوسەرگیری بکەم یاخود نەیکەم. ڕاست. من توانیومە پلانێکم هەبێ بۆ داهاتووی خۆم، پلانێکم هەبێ بۆ ژیانی خۆم، یەکسەر تەداخول ئەکا، زۆر کات یەکسەر کچێکت بۆ ئەدۆزێتەوە، یەکسەر کوڕێکت بۆ ئەدۆزێتەوە، نەک بەوە باوەڕ ئەکەن کە یەک دوو ساڵە هاوسەرگیریت کردووە، گەر مناڵت نابێ ئەڵێ وە باشە بۆچی ناچی بۆ لای فڵان پزیشک، بۆ لای فڵان دکتۆر، ئێ گەر بتبێ ئەڵێ بۆ زوو مناڵتان بوو، پەلەتان چی بوو جارێ؟ ڕاستە. یانی کە کوڕێکت هەبێ ئەڵێ بۆ خوشکێکی بۆ پەیا ناکەی، کە خوشکێکت هەبێ کوڕێکی بۆ پەیا ناکەی. ئەمە وای کردووە ئەم بەرنامە سازییەکی جوانمان بۆم بوارە نییە ئێمە. بەرنامە سازییەک کە من بتوانم ئیدارەی ئەم وەزعەی خۆمی تیا بدەم. هەمیشە لە هەموو کاتێکا سێ شت هەیە تەمەنی مرۆڤ کۆنتڕۆڵ ئەکا. بۆ نموونە کات، هەروەها لەش ساغی و هەروەها سەروەت و سامان. ئەگەر دابەشیشی کەین ئێمە بەسەر سێ قۆناغی ژیانی خۆمانە، قۆناغێکی گەنجێتی و لاوێتی و ئەمانە، لەگەڵ قۆناغێک کە ئینسان تر پێگەیشتووە، قۆناغێکیش کە بەساڵاچووە. دەگمەنە هەر سێ شتەکەت دەست کەوێ. عادەتەن دوانێت لەوانەیە دەست کەوی. کە گەنجیت تەمەنی کاتێکی زۆرت بەدەسەوەیە. بەڵام پارەت نی ئەوەی کە ئەتۆ دەوێ بیکەی دەستت ناکەوێ ئەشکرێ سپاس بۆ خوا لەش ساغ بی کە ئەبیتە خاوەنی ماڵ و حاڵ و سەروەت و سامانێک ئەو کاتە کاتت نامێنی ئەها کە ئەبیتە خاوەنی خێزان جاری وایە لە جیاتی ئیشێکا دوو ئیشەکەیت ڕاو ڕاوێنت ڕائەکەی هەر فریا ئێوە ئەکەوی خێزانت بگەینیتە ئێرە مناڵەکەت بگەینیتە ئەوێ بوارە کۆمەڵایەتەکانت سەردانەکانت کە بە ساڵیشا ئەچیت ئەو کاتە جارێکی تر لەوانەیە کاتت بۆ بگەڕێتەوە لەوانەیە سەروەت و سامانیشت هەبێ بەڵام لە ساقێکت لە کیسە دەی چەند گرنگە من بتوانم ئەم سێ شتە هاوسەنگی بۆ بکەم لە ژیانی خۆما. باشە دکتۆر زۆر کات ئێمە ئەم پرۆسەیە کە پرۆسەیەکی زۆر جوانی ژیانە کە هەموو تاکەکان دواجار ئەبێ ئەوانیش لەو خێزانەی کە تیایان ئەوانیش خێزانێکی تر پێک بێنن بەڵام ئەوەی لەناو کۆمەڵگای ئێمەیا بەدیەکرێ ئەم پڕۆسەیە بۆتە ترسێک لە بەرامبەر لەناو گەنجەکانە یانی زۆر کەس ئەبینی بەداخەوە کە خاوەنی خێزانە ئیتر بە بێ جیاوازیش یانی بەتایبەتی من ئەمەیان ئەڵێم ڕەنگدانەوەی زۆر لای پیاوان هەیە بە خانمان لەوانەیە ئەمە کەمتر بێ باش. کە باسەکەی ئەڵێ بچمە پڕۆسەی هاوسەرگیری ئەڵێ نەکەی چۆن شتی وا ئەکەی چۆن ژیانی خۆت تێک کێ ئەڵێ نەکەی جارێ؟ جارێ ئەو کەسانەی کە چوونەتە ئەو پڕۆسەیەوە ئەوانەی کە چوونە. ئەوەی کە چوونە ناو باش. پڕۆسەیەوە. تۆ کەسێکی گەنجە تۆ نەکەی من بینیومە من ئەزانم ژیانە چۆن وا ئەزانێ کە تۆ ئیتر دەرگایەک ئەکرێتەوە ئەچیتە ئەو دیو دەرگاکە و ئەم دەرگای ئەم دیو ڕووناکیە داخرێ ئەم پێم خۆشە بەڕێزتان لەسەر ئەمە ڕوونکردنەوەیەک بێ یانی کۆمەڵێک کەس هەیە لەمەیا وەستاوە ناتوانێ ئێمە ئێمە خۆی ئەلیرە پێوەرە زۆر زۆر گرنگەکە لێرایە ئەو کەسەی کە بە من ئەڵێ نەخێر خۆی سەرکەوتوو بوە لە پرۆسەی هاوسەرگیریەکەیا؟ چونکە من ئەبێ دائیمەن لە پرۆسەیەکا ئەچمە ناویەوە بچم پرس بە کەسانێ بکەم کە لە پرۆسەکا سەرکەوتوو بن. هەشتە پێچەوانەکەی. باشە کەوابێتە ئەو کەسەی کە دێ ئامۆژگاری من ئەکا ژیانێکی جوانی هەیە؟ ژیانێکی ئاسوودەی هەیە؟ توانیویەتی خێزانێک پێک بهێنێ کە ئەم خێزانە مای ئاسوودەیی بێ بۆ خۆی؟ نەخێر. لەبەر ئەو کەسە ئەسڵەن خۆی قسەکەی لێ وەرناگیری. وەرە قسەی لە کەسێ وەربگرە کە یان پسپۆڕی هەبێ لە بوارەکە یان ئیدارەدانێکی بۆ ئەو بابەتە بە سەرکەوتوویی کردبێ. ئێمەمانان بمانی و نەمانەوێ دوو کەس ئەگەین بە یەک لە دوو جیهانی جیاوازین. هەتا پیاوێکی ئەمریکی کتێبێکی هەیە لەوانەیە بە کوردیش جەنابتان بینیبێتتان. من بە عەرەبی خوێندوومەتەوە، الرجال من مریخ والنساء من زهرە، پیاوەکان لە مەریخن، خاتوونەکانیش لە کوێن؟ لە ڤینۆسن. کە لێرە ئەوەمان پێ ئەڵێت ئەم بابەتە دوو جیهانی زۆر جیاوازە، ئەم وەکو بە چیرۆکێکی بچکۆلە ئەچێتە ناو بابەتەکەیەوە کە زۆر جوانە بەلای منەوە حەقیشە باسی بکەم لێرە. ئەڵێ بۆ نمونە پیاوەکان کە لە مەریخ بوون دوربینیان دروست کردبوو سەیریان ئەکرد ئەگەڕان دوای ئەوەی کە لە کار تەواو ئەبوون بۆ ئیسراحەتێ بە خۆیان بدەن ڕۆژێک ئەم ڤینۆسە ئەبینن پڕ لە شتی زۆر جوان ئەڵێن باشە ئێمە بۆچی نەچینە لای ئەمانەوە یەک شتی فەزایی گەورە دروستەکەن هەر هەمویان سوارە بن مەریخ گەورەیە مەریخ ڕەنگی سوورە ئەخر ئەم شتانە کە بەکاریێناوە دەلالاتی خۆی هەیە ئەچنە ڤینۆس بچووکە جوانە بە جیان نابێتەوە بەدیل ئەوەیە بێنە کوێ بێن شوێنێک تر بە خۆیان بدۆزنەوە کە زەویە من کە هاوسەرگیری لەگەڵ خاتونیەکە ئەکەم ئەو خاتونە کە ئەوێ هاوسەرگیری لەگەڵ منا بکا یاخود هەر بەڕێزێکی تر زۆر زۆر گرنگە من بێم هەندێک لە ڕوخساری خاتونەکان بە باشی بزانم بزانم هەم ئەم جیهانە خەیاڵییە فەنتازییە جوانەی کە من دروستی ئەکەم، ئەم وەزعە ڕۆمانسیەی کە من دروستی ئەکەم لە واقیعی حاڵا وایە؟ ئایا ژیان ئەیهێڵێ وابێ؟ زۆر زۆر زەحمەت. لەبەرئەوە بێ ئەبێ من خۆم لەگەڵ ئەم وەزعە تازە بگونجێنم. کە ئەڵێم بیگونجێنم بەو مەعنایە نییە من بڵێم وەڵا تازە تێکەوتووم و لێی دەرباز نابم چونکە لە هەموو شتێکیا لە هەموو شوێنێکا شتی زۆر جوان هەیە بە تایبەتی لەم پرۆسا شتی زۆر زۆر جوان هەیە کە من بیر لەوە ئەکەمەوە ڕۆژانە کە دێم بۆ کارەکانم بە ئەنجام ئەگەیەنم ئەڵێم ئێستا خاتوونێ لە ماڵەوە چاوەڕێی منە حەز ئەکا من ببینێ ئەم خاتوونیش ئەبێ بیر لەوە بکاتەوە کە من ئەڕۆمەوە هەر لە دوورەوە پێم نەڵێ وە بۆ دواکەوتی ئەوە لەگەڵ کیا بووی؟ ئەوە قائیمەی شتەکانت هێنا؟ ئەوە باسی چیتان ئەکرد؟ ئەوە بۆ بیرت لە من نەکردەوە؟ ئەوە بۆ تەلەفونێکت بۆ نەکردم؟ منیش تەبعەن لە وەڵاما ئێمەمانان واین ها سوورین تووڕەین عەسەبین لە وەڵاما یەکسەر بڵێم ئەوە باشە تۆ ئەبێ هەموو ڕۆژێ ئاوا محاسەبەی من بکەیت؟ ئەی کاکە کە محاسەبەی من ئەکا بە من ڕۆ جوانەکەی بێنم ئەو حەزەکا من ببینی حەز ئەکا هیچ نەبێ ڕۆژانە دوو قسەم لەگەڵا بکە حەزەکا ئەحواڵی من بزانێ حەز ئەکا بزانێ کە ئەمڕۆ من مانوو بووم دوو شتی ئیسراحەتم پێ بدا با من بێم ئەم ڕووە جوانە بێ نەک منیش بڵێم واللە لە داخی تۆ ئەبێ هەموو ڕۆژێ دوا بکەوم یعنی هاتو سەیر کە ئێمە دێین ئەو ڕووە جوانەی کە ئەو ئەیەوێ لە منی دەست بکەوێ من دێم ئەڵێم وەڵا مادەمێ تۆ ئەحواڵی منت پرسیوە تەلەفونت کردووە ئیتر لەمۆلا وەڵامت نادەمەوە ماڵی ئەم خەتە فریە کاول بێ هەموو دەقەیە تەلەفون ئەکەیت یانی بیر لەوە ئەکاتەوە من هەر ئەبێ دوا بکەوم من ئەبێ کات بە هاوڕێکانی خۆم بدەم ئەم وەزعە من ئەبێ بزانم من هاتوومەتە ژیانێکی تازە. باشە ئیجا ئەوە زۆر گرنگە دکتۆر ئەگەر بە تایبەت پیاوان بەو شێوازە تێبگەن ڕەنگە زۆر کات خانمان حەز بەوە بکەن کە گرنگیەکی زۆرتریان پێ بدرێت بۆ نمونە حەز بەوە بکەن کە زۆرینەی کاتەکانیان لەگەڵ بۆ نمونە هاوسەرەکانیانە بەڕێ بکەن لە کاتێکا کە ئەبینێ ڕۆژەکە بۆ ماوەی چەند کاژمێرێکی زۆر ئەوی نەبینیوە کێتەوە ڕەنگە بە جۆرێ لە جۆرەکان وەکو جۆرێک بێ لە نازکردن کە بەسەر هاوسەرەکەیاکە بەڵام ئەو لەوە تێناگات کەواتە پیاوان بە تایبەت چۆن ئەبێ لەو شێوە لەو بابەتانە خۆی تێبگەن؟ خاتوون ها تۆڵی. ئەو لەوە تێناگا. یانی یەکسەر با ئێمە خۆمان نەخەینە ئەم موعەسکەرەوە، مادەم خاتوونەکان لە پیاوەکان تێناگەن، پیاوەکان لە خاتوونەکان تێناگەن. کۆمەڵێ چەمک هەیە کە ئەمە لە دەروونناسییا بێ بە وردیتر قسەی لەسەر کەین ئێمە. خۆشەویستی پێناسەیەکی هەیە لای پیاوان، لای خاتوونەکان پێناسەیەکی. ڕاستە. دەربڕینی خۆشەویستی لای خاتوونەکان شێوازێکە، لای پیاوەکان شێوازێکی ترە. گرنگیدان لای خاتوونەکان شێوازێکە، لای پیاوەکان شێوازێکی ترە. یانی ئەبێ من بزانم کە تۆ دێی ئەم خۆشەویستییە بۆ من دەرئەبڕیت، ئەمە مەعنای نەقس نییە، چونکە تۆ حەزت لێیە وابی. کەوابێتە من ئەبێ ئەمەی تۆ قبوڵ بکەم، ئەگەر نەشتوانم، ئەگەر نەشتوانم وەک تۆ وابم. نەڵێم باشە تۆ بۆ ئاوا دەری ئەبڕی، نەڵێم باشە چۆن ئەبێ وابێ. ئەها چونکە تۆ حەقتە دەری ببڕی بە شێوازی خۆت. منیش حەقمە بزانم چۆن لەگەڵیا تەعامول ئەکەم. لەبەر زۆر زۆر گرینگە ئەگەر بگەڕێمەوە پرسیاری یەکەمی ئێوەی بەڕێز. هاوسەرگیری یەعنی خاڵی یەکەم ئینسان خۆگر بێ و قوربانی بدا. ئەمە خاڵی یەکەمی هاوسەرگیریە. بۆچی؟ چونکە کە ئەڵێم خۆگری چونکە من کە وتم من لە فەزایەکی جیاوازەوە هاتووم تۆ لە فەزایەکی جیاوازەوە هاتوویت ناکرێ من هەموو قسەیە بەڕێزت کردت من وەڵامت بدەمەوە. من هەمووی قسەیەک کردم ئیتر تۆش بڵێی وەڵڵاه نابێ تێپەڕێ ئەو وەڵامی منی داوەتەوە منیش ئەبێ وەڵامی ئەو بدەمەوە. ئێمە بۆوە دانەنیشتووین بەیەکەوە. بۆوە دانیشتووین ژیانێکی خۆشتر بەرهەم بهێنین. بۆوە دانیشتووین کە من پێویستیم بە تۆیە تۆش پێویستیت بە منە. بمانەوێ و نەمانەوێ. بۆچی ئێمە لە دوو ڕەگەزی جیاوازین؟ ها؟ بۆچی بە هاوسەرگیری ئەوترێ گەورەترین گرێبەستی ژیان؟ چونکە خۆ ناکرێ من ئەمڕۆ لە یەکێک جیا بمەوە بانی بە دوای یەکێکا بگەڕێم و دوایشا بڵێم وەڵا ئەمیش هەر لەوەی پێشووتر ئەچێتەوە هەر لەوەی پێشووتر ئەچێتەوە بمەوێ و نەمەوێ بۆ؟ چونکە هەمان خیسڵەت، هەمان ڕەفتار، هەمان ژینگە وای کردووە کە ئەم خاتوونە ئاوا بێ. لەبەرئەوە زۆر زۆر گرینگە کاتێک کە من خۆگرم مەعنای ئەوە نییە هەموو ڕۆژێکیش بە تۆ بڵێم وەڵا من لەسەر تۆ خۆمم گرتووە. کە باسم کرد قیمەت و بەهاکەی نامێنێ. باشە دکتۆر زۆر جار ئەبینی بوونی گفتوگۆ کەمە یانی زۆر ئەو کەیسانەی کە هەیە ئەو کێشانەی کە لە بەینی هاوسەرەکان هەیە لەوانەیە ئەگەر تۆ بچیتە ناو ناو کێشەکەوە شتێکی زۆر زۆر ئاسایی بێ بەڵام ئەم شتە ئاساییە لاچووە لە کێشە کۆمەڵە شتی کەی هەن هێناوە قسەی لەسەرەکەن ئەم گفتوگۆ بەردەوامیە وای کردووە شتێک دروست بێ پێڵێن ڕق یانی کۆمەڵێک خاڵ هەیە لە کەسەکانا تایبەتە بە خۆی ڕاستە تۆ دوو هاوسەرن بەیەکەوە بەڵام کۆمەڵێ خاڵی تایبەت هەیە لە تۆیا هەیە لەویشا هەیە تۆ بگەڕێی بەدوای ئەو خاڵانەی بزانی ئەو چی پێ خۆشە ئەو گفتوگۆکانی لە کوێیا کۆتایی پێ خۆی ئێمە گەورەترین. زۆر جار هەموو گفتوگۆکان بەداخەوە دەرئەنجامی شەڕە دەرئەنجامی ناخۆشیە چۆن هەوڵ بدرێ گفتوگۆ ببێتە بنەمای خۆشەویستی و پێکەوە ژیان؟ خۆی گرینگترین شت کە خۆشەویستی لەناو ئەبا بە عەرەبی عیناد و ئینکاری. بەڵێ کە بەداخەوە بەدی ئەکرێ. زۆر زۆریش. بەڵێ. کە ئێمە دائەنیشین گفتوگۆ ئەکەین جارێ بزانین بۆ ئەیکەین. ئایا من کە دائەنیشم لەگەڵ خانمەکەی خۆما گفتوگۆ ئەکەم بۆ گفتوگۆی لەگەڵا ئەکەم لێک نزیک بینەوە یاخود بۆ گفتگۆی لەگەڵا ئەکەم موحاسەبەی کەم لەسەر شتەکان. ئەمە نیەتەی ناخەکەی من پیشان ئەدا. ئەگەر هاتوو من گفتوگۆم بەوە کرد تۆزێ لەیەکەوە نزیک بین بەخوا قسەی جوان ئەکەم قسەی باش ئەکەم بەڵام ئەگەر هاتوو من گفتوگۆم بەوە کرد خۆم بەتاڵ کەمەوە ئەوەی لە ناخمایە بیڵێم هەرچۆنێ بیبەین و نەیهێنین ئەسڵەن گفتوگۆکە نەکرێ باشترە. لەبەرئەوە زۆر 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 گرینگە جارێ بزانین کەی گفتوگۆ ئەکەین چ کاتێک گفتوگۆ ئەکەین ئەو کاتێک کە گفتوگۆ ئەکەین من ئایا توانیومە پێشەکیە بۆ گفتوگۆکەم بهێنم من کە مناڵەکەم دێ بۆ لام جاری وا هەیە کە لێم نزیک ئەبێتەوە کوڕێکی بچووکم هەیە من زۆر کات کە لێم نزیک ئەبێتەوە ئەزانم دوای دەقەیەک ئەڵێ ئەو باوکە پێنج خولەک ئەمەیتە مۆبایلەکەت بکەم خۆ دڵنیا لێیە دڵنیابە لەوە کە من ئەیەمێ بۆ چونکە زانیوێتی پێم بڵێ جا ئەم درگای چوونە ناو دڵە زۆر زۆر گرنگە من بەدوای ئەوە ئەگەڕێم لە گفتوگۆکەما خاڵی هاوبەش بدۆزینەوە یان خاڵەکانمان زەق کەینەوە ڕەنگەکان کاڵ کەینەوە یان ڕەنگەکان تۆخ کەینەوە گفتوگۆ خۆشترین شتە جوانترین شتە بەڵام ناڵێم ئێمە بۆچی ئەیکەین ناکرێ ئێمە گفتوگۆمان بۆ ئەوە بێ گفتوگۆمان هەبێ ماڵە ئاوا بێ ئێستا وای لێ هاتووە ئێمەمانان شتە جوانەکانمان لە دەرەوە بەتاڵ ئەکەینەوە. شتە ناڕەحەتەکان ئەبەینەوە بۆ ماڵەوە. بەداخەوە ڕاست. بەداخەوە بەڕاستی یانی من لە کاتی کارکردنما لە کاتی دەوامما لە کاتی شتەکانما هەشتی جوانی خۆمە لەوێ ئەیهێنم بەڵام سەیرەکەیت لەوێ هەموو ئەوانەی کەم بەجێ هێشتووە ئەبێ منیش بیر لەوە بکەمەوە کە کۆمەڵێ شتی جوانیشم بهێڵمەوە بۆ ماڵەوە زۆر باشە کۆمەڵێ قسەی خۆشیشم هەبێ نەک ئەوە بەخوا ئەبێ ئامادەیشم کردبێ کە بزانم چۆن ئەتوانم لە هەست و شعوری بەرامبەرەکەم بدەم. ڕاستە. باشە کەواتە دکتۆر پێمان بڵێ ئەو کچ و کوڕانەی کە هێشتا نەچوونەتە نێو پرۆسەی هاوسەرگیریەوە ئەو ترسەی کە هاوکارم سەرکۆ باسی کرد ڕەنگە لە ناخی هەرێکەیانا دروست بووبێت چۆن بتوانن ئەو ترسە بڕەوێننەوە هەروەها چ شتێک گرنگە کە لە کەسی بەرامبەرا بیبینن دواتر درک بەوە بکەم بڵێ کە ڕەنگە من بچمە ژیانی هاوسەرێتیەوە لەگەڵ ئەو کەسە ژیانێکی باشم هەبێ ئەو ژیانە خراپە نەبێ کە ڕەنگە زۆر کات دراوە بە گوێما وتویانە خۆ توش مەکە مەچۆرە پرۆسەی هاوسەرگیریەوە واتە شێوازێکی جوانتر بیر لە پرۆسەکە کاتەوە چ شتێک لە کەسەکەیا ببینێت بڵێ ئەم کەسە کەسێکی ڕەنگە باش دەرچێ بۆ من. بۆ خۆی خاتوون گوناحە خەڵکی ئێمە کە ئێستا هەر هەمووی خاوەن بڕوانامەیە ڕاستە. خەڵکێکی خوێنەوارە بە ئاگایە بەڵێ. لاسایی خەڵکی تر کاتەوە زۆر زۆر گوناحە من هەموو جارێ یەکێک لەو سیمینارانەی کە پێشکەشی مامۆساکانی ئەکەم ئەڵم گوناحە تۆ بەکەلۆرۆسێکت هێناوە ئێستا و مامۆستای ڕێبازێکی وانە وتنەوەی خۆتت نەبی کە ئەچیتە پۆلەوە ئەو مامۆستای کە بە دڵت نەبووە لاساییەکەی لە وانەکانتا بۆ خوایە زۆر گوناحە ئێمە زۆر کات لە هاوسەرگیری باوک و دایکیشمان ڕازی نین وانیە؟ ئەڵێم باشە کوا خۆشەویستی کوا سۆز کوا بەزەیی کوا پێکەوە ژیان کوا پێکەوە گونجاندن ئەی باشە مەعقولە من و تۆش کە بچینە ئەو پرۆسەیەوە ئامادەکاریەکی ڕۆشنبیریمان بۆ نەکردبێ ئێستا ئەو هەمووە کتێبە هەیە لەم بوارانە کە باس لەوە ئەکا چۆن هاوسەرگیریەکی سەرکەوتوو بکەی چۆن ژیانێکی ئاسوودە و بەرقەرار بێ، چۆن بتوانی لە بەرامبەرەکەت تێبگەی، مەعقولە من لەو قۆناغە کە ئێستا زۆر کات لە قۆناغی دەستگیراندارییا فەترەیەک هەیە وەکو جاران نەماوە، من نەیەم خوێندنەوەیەکی جوانم بۆ ئەم کەسە هەبێ، من نەیەم کۆمەڵێ شت هەیە لەم کەسە کە بزانم تیایەتی جوانتری بکەم، بیڕازێنمەوە، من نەیەم خاڵە هاوبەشە جوانەکانی خۆمان باس کەین. هەمە هەر لە ئەساسەوە بێینە سەر ئەوەی کەوا من ئەمەم تۆ ئەبێ ئاگات لێم بێ. تۆ ئەزانن یەکێ لە شتە زۆر هەڵەکانی ئێمە بۆ نموونە کە تۆ ئەچی بۆ داوای کچێک یەکسەر ئەم ماڵە ئەڵێن وەڵا ئەم کچەی من هێلکەو ڕۆنێکیش نازانێ بکا. ئێ تۆ ئەو قورئانە من خاڵی بە قوتی ئەم خاڵی لاواز. ئی بە جدی خاڵی لاواز. من ئەگەر ئەم کچەم پەروەردە کردووە بۆ داهاتوویەکی جوان پەروەردەم کردووە. پەروەردەم کردووە هاوسەرێکی جوان بێ، هاوسەرێکی خۆشەویست بێ، ئەی دایکێکی باشیش بێ بەڕاستی، ئەی فەرمانبەرێکی جوانیش بێ لە هەمان کاتا. من هاتووم کچێک ئەدەم بە کۆمەڵگا کە ئەم کچە بچێتە هەر شوێنێکەوە جوانی بکا. لەبەر زۆر زۆر گرینگە ئەم گەنجە جوانانەی ئێمە چاو نەنوقێنن و لاسایی ئەوانی تر بکەنەوە. چەند جوانە تۆ بە سینگێکی فراوانەوە، بە عەقڵێتێکی جوانەوە، مەرج نییە ئەم کوڕە جوانە لە ئاستی منا بێ، بەس من چەند گرنگە ئەم کوڕە بگەیەنمە ئاستی خۆم. مەرج نییە ئەم کچە جوانە لە ئاستی ئەم کوڕا بێ، بەس من ئیش لەسەر ئەوە ئەکەم کاتێکیش کە لەگەڵ ئەم کچام شتی جوانی پێ ببەخشم نەک هەر شتە ناشرینەکانی خۆمی پێ ببەخشم چونکە من ئەمەوێ ژیانێکی خۆشم هەبێ ئەمەوێ ئەو مانووبوونەی دەرەوەم لە کوێ بەتاڵ کەمەوە من هەموو جارێ ئەڵێم خاتوونی خۆشەویست وەڵڵاهی گوناحە ئەم مێردەی تۆ کە هاتەوە دوای مانووبوونێکی زۆر ئێوارەش بڵێ ئەچم بۆ گازینۆ بەلای هاوڕێکانم بە قورئان زۆر زۆر گوناحە بۆ گوناحە چونکە من ئەگەر کاتێکی خۆشی بەمێ لە ماڵەوە ئەڕواتە دەرەوە؟ ئەگەر من بێم ژینگەیەکی ئارامی بۆ دروست کەم ئەڕواتە دەرەوە؟ لەبەر ئەوە زۆر کات لەوانەیە ئەرکەکە لەسەر کوڕەکە بێ زۆر کات لەوانەیە ئەرکەکە لەسەر کچەکە بێ بەس با ئەمە نەکەینە ئەوەی کە منەت و ماڵئاوایی بێ من ئەم شەڕە بۆ خۆمی ئەکەم بەڕاستی ئەمەوێ چی بکەم ژیانێکی خۆشم هەبێ ئەمەوێ ئەو کاتانەی کە هەمە هەمووی لە بەرقەراریا بێ، هەمووی لە ئاسوودەییا بێ. لەبەر وەرە ئەگەر بە پلانەوە بێیت، پرۆژەیەکی زۆر بچکۆلە. من بەیانی لەگەڵ ئێوەی بەڕێزا بڕیار ئەدەین بچین بۆ سەیران. لە شەوە چەنێ بیری لێ ئەکەینەوە، چەنێ پلان ئەنووسین، ئیشەکانمان تەوزیع ئەکەین. ئەی باشە مەعقولە لە پرۆژەیەکی زۆر گەورەی حەیاتییا من پلانم نەبێ، بەرنامەم نەبێ، ئاگام لە داهاتووی خۆم نەبێ، بەیانی مناڵێک بهێنم هەر لەناو قڕەقڕی ئێمە بژی؟ ناکرێ. بەڵام خەڵکە عاقڵەکە بیر لە شتەکان ئەکەنەوە پێش ئەوەی دروست بێ تێئەپەڕێنی. دە وەرە. وەرە دەیان کتێب ئەیەم بە تۆ من باس لە کێشەکانی هاوسەرگیری ئەکەم. من بۆچی ئەبێ بیزانم؟ کە زانیم تێی ناکەوم. ئەگەر نەمزانی تێی ئەکەوم. لەبەرئەوە زۆر زۆر گرنگە ئێمە ئەچینە ئەم پرۆسەوە لاساییکردنەوە واز لێبێنین بە عەقڵیەتێکی جیاوازەوە بچینە ناویەوە. کەواتە ئەمە پێویستی بەو پلانەیە کە بەڕێز ئاماژەی پێی چکە ئەمە پرۆسەیەکی گەورەیە و هەتا کۆتا ساتەکانی ژیان تۆ لەگەڵ ئەم کەسەیا ژیان بەسەرەبەی بۆیە زۆر گرنگە ئیتر ئەو کەسانەی کە هەوڵێن بچنەوە پرۆسەیەوە پلانێکی باشیان هەبێ بۆ ئەوەی وەکو تۆ ئاماژەو پیا لە سەرەتایا ئەو خۆشی و حەزەی کە لە سەرەتایا هەیە با بەردەوامی هەبێ نەک بۆ قۆناغێک بێت و دوایی نەمێنێ دووبارە سپاس بۆ تۆ دەستت خۆش دکتۆر بێ دکتۆر زۆر زۆر سپاس بۆ بەخێر تەواوی سەرچاوە. زانیاریەکانت ماندوو نەبی دەست سەرکەوتوو خۆش بن. بێ دووبارە سپاس بۆ سپاس.